عزيز عن زوجار إما كاتك باسي ما مك أكين يكسر رنجا إيوة وكو حولات يعني مش كتان يكسر تشيبو أوي كا شربان جهيا بلعم أمرو باز لو كيشان أكين باز له كردني ما مك أكين وكو كيشان تريش كرنجا توشي ما مك ببيتو وكو هر أندامكي تري لج أغري شاقبونو يزور زورو يعني وكو كيشي كي تري آسايا وكو نخوشي كي تري آسايا لقد دكتور هلوان عبد الرحمن كبرز يعني بسبوري نشتر قري ونخوشي كاني ممكن سلاو لبي دكتور بعنيز باش به باش باش دكتور با باس لا هو كردني ما مك بكين زين هو كردني ما مك وعطاي شيا هو كردن با شوي شي گشتي نك ما مغل همو لشا يا لا بونوري زينوا پناسكي وايه كردانوي لش بو زبر كردان طبعا لش زيندو بو زبر بالا وتا هو كردن او پسیاش که بدوای خوانه باشه لش بو چی کردن و زبر کرد لا راسیا هو كردن باشه يعني تشاغبون او چکا اگر زبر بلش کی زینوب که مروف همو بونور زینور کرد اگر هو کرده نبی تو نه چاغبونوی نبی بلا هم همو جالب او عقارب باشه نه رو هنه جار هو کرده حتی به تمرد نیش يعني همو جابون وعني بس بو تاكون وبين جاب العقاري تاعو راسه باشا باب زين با باز لها وكردني مامك كاين زين ها وكردني مامك تشون رو ادا هو كاركاني ها وكرنا كاتشي هو كاركاني ها وكردني مامك هر وكو قشتي طبعا هو كاري يا كم هو كاتو انا بلان بوني بكتيريا بلا يا خلق بيال الميكروب بلا بوني ميكروب لنا مامك كاي طبعا البكتيريا شلون تتنام مامك عاده تشكو بخلق قومي مبزايا عاده البكتيريا كان زربي زوليا لا ري كوني بلا كنا كاني بودي شيرا وكلا قوي مامك كاي لي او سرا كونا ناو مامك كاو يا هني جاريش بوي هي بكتيريا لا شوني تشكل ليش بريدار بيو بكتيريا تتخيل لي او بتيتا ناو مامك كاو لا برو يا كمو كار بوني بكتيريا لا ناو شانا كاني مامك كاو كبتواني بس شانا كاني مامك كازال بيو ابي تدرس بوني هو كذا كان دوهم زبره بلا زبره كان طبعا عفرت شتي بركه يا عزيزتي كي جاب نعلى كي سي بي قاشي سياره جاري و حادثه سياره بس كان كا اكون حلقتي شتي قدس ورزشي قدس وحتى جاي هذا جاي حتى لا بلين سكس بلاي لكاتي جنسي شاب راسي جاي عزيزتي مقاطع بقول سكس او كان اما بوي زبره كو شنو زبره عزيزتي شنو از زبرکه بله مبکه موی زبرکه وعده تیغ تو آبی به هاوکر ده دوای او دوای لحومش تیغ زات دوای او هاوکر نی برگری پیاله نیم هنی جای برگری لشی خوام تیغ چه ببی زبر ببی هیچ تیغ برگری لشی خوام پلاماری بشه کی لشی خوام نه تو یکی لحومک نکای ممکنش بوی آیا برگری لشی خوی نخواسته که مفروضه دیجی تنی نامش شرکه پلاماری مبکه که آبی به هاوکر نی که به تایبتی دیش خانه کن هاوکر دیش خانه کن بشه کی زمان بوی اوه هو کاری سه چهارم یه تمرین کمه او افرادی که تیش کم بله که بته وانی که علاج ولی گرین علاجی تیش که وی که سه خلق کرده لیزر طبعا لیزر نیه علاجی تیش که کبوش شد پنجه بکنه هنره به همان شیوه بته هو کردنو هو کردی که طبعا دیش خیانه آنیش و لکوتایی برزمونه و نزمونه و پلی گرمیش هر هو کاری که هو کردن و کسوتان مثلا هر چند آبلاین لجیری جیوری قایم که باشا باب زنین کن او کسانی که توشی هو کردن ابن هر خان من توش ابن یا خود بابلین پیوان یا خود منالان آنش توش ابن همو کس ببی جوازی طبعا راست خان من زیاد توش ابن هو کردن کن تو آن بلین بی کم به سه گروپ او گروپ یکم یعنی کورپلا کورپلا دایی که بی هنی لکورپلا کن توش ابن ببی جوازی سیکس کن کوریکتی هیچ فرقی نیست امیش به هوی هوکاری چه به هوی هورموناتی افراده که خویل رای ویلاش و هورمونی استروژین و پرولاکتین و استروژین هورمونی مینه پرولاکتین هورمونی درشکنی درشکنی شیره لغای ویلاش و اتی تنام نالکه نالکه کل دیگه به ممچی هی طبعا ممچی گولی و حتی شیری چی تیه هنه جا طبعا علاقه پیونی ام نالکه کور ریاکت چه اما یکم یعنی ها کم هاو کردن لام کور پیو دست بیه کرد و هنه جایت آعوسه و سوره بیت و تابعه به دو مالش جای و جلعه درسته کرد لدوای اول لنا راستا تقریبا لتمانی لدوای او کمیت و لتمانی پانزه بود چلو پین ساله افراد به تایبتی لوا افراد زیاده تو جمن یعنی ایمه پیالن تمانی او کاتی که افراد اتوانی منالی بیو تمانی شیردان و شیردان خوش یارمتی داره لو تمانی و لکوتاشا لدوای تمانی اوی که افراد ل بلین عاده و سه تو توانی منابوی نامه
لو تمنى نشا عين شجايش كه وكذي تلمان هي بل طبعا بياويش بهمان شيء وبو هي توش بيت شكل بياويش ما مك هي بس ما مك فوكا هي والله طبعا هو تا بياي توش هي وكذي بي مثلا لعني ك 2000 افرت توش هي وكذي بي اوي باشا لا افرتانا ممكن جورو واتقباري ممكن كمان كي جورو ممكن بشوك جوازي هي واتوك ثاني ممكن جورو ترى اجري هي زاتر توش ببن او افرتاني ممكن جورو ترى تا حد یک اگری هی زیاده توش من بود چون که من مطمئن که هکای دوم زبر بود هم متا که من گوره تر بود زیاده بر زبر که لبرو بالای افرادانی من پیان گوره زیاده توش اون مال هم طبعا نسبت که اونیه یک بدو بیه مثلا تو اگر من لصای پنجابی او لصای شصت و شصت بیت باشا نشان کانی هاو کردنی ما مکتین لسر کسکا چون کسکا بزانی توشی نشان کان طبعا بشتیوی چی گشتی نشانی هاو کردنی گشتیه نخوشکا یکم ئازار هەموو شوێنێکی ئەوکردن ئازاربێن بەم چش لەبەر ئەوەی کە دەماری هەستی زۆر تیایە ئازارەکانی زۆر زۆرە زۆر ناخۆشن لەبەرەوە ئازاریانە بێ دوو ئاوسێ مەبکەکە ئاوسێ وەقع بێت ئەو کە دەستی لێ عینەشت ئێشێ سێ سوورە بێتەوە چونکە هەموو شوێنێکی ئەوکردن لەبەر کە خوێنی زۆر بۆڕا لەبەرەوە سوور هەڵەگەڕێ و کە دەستیشی لێ ئەی گەرمە مەشتێکی زۆری هەوکردنەکان بەم شێوەیەیەن بۆ لای ئێمە و لەگەڵ یشیا تەمان ئەمە مۆقعی یعنی مەبکەکەیە بەس لەگەڵ یشیا مەسەر خەڵکە قوڕگی ێشەیە لەگەڵ یشیا تاولەرزی هەیە گیانێشەی هەیە کەواتە هەوکردنی مەبکەکەش عینەشە بەمان شێوە نەخۆشەکە بۆی هەیە تای هەبێ لەرزی هەبێ گیانێشێ ئەژنۆکان ێشێ قاچوقوڵ ێشێ لەگەڵ یا ئەژ لەژدایازانەکە بەشێکی زۆری هەوکردنەکان وایەن بەڵام هەرێ جاری بە تایبەتی هەوکردنە درێژخانەکان وەکو گرێنە لای ئێمە عینەخۆشەکە کێت على دكتور جريم هي حتى مش كفاح سكين لجريت يا دوائي سؤال وأشياء عاوز حتى جا جاي وزرع إيش ما كلوها توت والله ما جريت درت هو كرد درت شو أما نسبة كم كبر وشوية بلعب صوت فش ذكاء وكل جيبة باشا هاو كردنا كا إما أي بينين لبشي دار وين ممكن كا ياخد لنا أجري هي لنا ربعين لكشوار وياه لا بلاي همو ممكن كا بوي هي زول لدي وينا وبتوي كم جانا خوش كاستي بينا كهلا عزاركم هي بلا بەڵام چۆن ئەو کردن تەشەناکە ناوەسی لە شوێنی خۆی و عادەتەن هەو کردنەکانیش دایمە لەش تەبیعەتی وایە بەرەو دەرەوێن زیاتر لە چۆن چۆن دەستپێکات چەند لە ناوێ بەرەو دەرەوێت و وردە وردە بەڵێ بە چاوە بینە چونکە سوود بۆتەوە ئاوساوە کە دەستی لێی گەرمە ئازاری هەیە باشە جەراعەت و ئەو شانە نایەتە دەرەوە لە گوی مەم هەو کردنەکان تەمەن لە سەرەتایە کە دەست پێکە هەموو هەو کردنەکان هەر يعني قناغي كمي هو كردن سوربونو او سانا قناغي دو هم اگه چار سر نکره ورده ورده برو درس کردنی دومال هست دومال چیه؟ دومال بریتی وکو کیسی کی لید وکو یعنی ملقه کی لنا ملقه که ملقه که پرا بلا جراعت جراعتا که عادتا بویه طبعا برو پیست ورده ورده پیستا که او سانه ورده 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 تا پیستا تقینه کونی یک دروست نکایت دارو زوربی زوری هاو کردنکانی که درش سای خیراکن کامل با دومال لغی پیست وی ندارو لغی بوریکانی شیو نیان بلا این حالتی چکا معنی هی اوان هاو کردن درش خیرانکانی بوری شیری پیلن لو انا تقریبا نخوشکان طرایی کانا بی کل جراعه در چه بس اوان لگوی ممکن کویت دارو باشا دكتور اگر هي ام هاو کردنانا اگر با ماوك درش خان بي اگر چهار سر نکر اگر بگوره با شرپانجا خوش بختانه نه یعنی خوی حزم کشتی چی کم لیم هاو کردنکان اما بشوی که گشتی اشکای که با دو جوره هاو کردنی خیرا سریع لگل هاو کردنی دیرش خیان هاو کردنی خیرا عادتا لما فتره سی هفته یعنی خوش اکا چاگه بیتا هاو کردنی دیرش خیان ماوی که زور زوری بیتیم بداخل لولاتی ایما ام جوره هاو کردنی دیرش خیان ماوی که زور بود نازانی بۆچی زۆر بۆ بەڕاستیەکەی تا ئێستا کرد ئەو بۆیە لەگە جوابێک پرسیارەکەی تۆ وەکتی باسی کەم نەخۆشەکە کە هێتەوە تەمەن جاوێ دوو ساڵ بۆ سێ ساڵی پێچێت تا چاگە بێ نەخۆشەکە کە سێ هەفتە چاگ نەبوو لە مانگی دۆما ئەو تەواو خۆی و هەموو خێزانەکەی هەموو تەواو ئەنە تەواو تۆ بی بە شێر پەنجا خۆشبەختانە نەخێر هەو کردن نابێ بە شێر پەنجا هەو کردنەکان زۆربەی زۆری لاخیرا کۆتاییە و عیلاج بە چارەسەر یا بێ چارەسەر و نا نابێت شێر پەنجە نەخۆشەکەت باشە بێت باشە دکتۆر بۆ هەوکردنەکان ئەتوانین خۆپارێزی بکەین خۆپارێزی هەیە بۆی کە تووشی هەوکردن نەبین ئەکید خۆپارێزی هەیە خۆپارێزەکان تەمعەن ئەوەی کە مناڵە لە دایکە بێ ئۆ تۆ ناتوانی خۆپارێزی لە بکەیت چکۆ مناڵە لە دایک بۆتاوە بەڵام ئافرەت
بەشێکی زۆری ئەفراد تەمەنی شیردانە توش دەبن. یەکەم پاکوتەبیزی، کە تۆ پاکوتەبیستر بی هەڵمەتە بەکتریا لەسەر لەشت کەمتر گەشاکە، کەمتر لەسەر گەشەی کرد، کەمتر تووشی هەوکردنەکانە بی. دوو، خۆ لە زەبری قرز بپارێزە، مەسەلەن دەستیانی زۆر توڵ مەبەستە، دەستیان مەبەستە تەلیتیا هەوێت، ئەوانە هەمووی وەکارە لە کاتی شکردنە ئەگەر لەمە بکرد بێ بەرد خۆدەی بەم دی بەم دیوە ئەگەر لەوێ بۆی ئازێتی دەگات. قایشی سیارەکەت کابەسی بە تەلیقەیە دایێت چکە و سیارەکان بۆی هەیە بەرزونس بە تەو لاچەکەی وای دایم بێ کەم زەق لەسەر ستیانەکە زیانەکات. ئەمە هۆکاری کیتە هەیە هۆکاری کە هەیە یارمەتی دەرە بە هۆکردن بەسەر ئەفلاتانی قەڵەون زیاتر توشە بێت لەبەرۆ حاولە بکە لەشتە دروست بێ قەڵەو بەبا شەکرەت هەیە کۆنتۆلی شەکرەکە بکە. ئەمانە هەمووی تۆ ئەگەر تەنزیمی بکەی ئەتوانی خۆپارێزی بکەی، هەرچ تەعا لە سا سەد نییە، بەڵام تۆ ئەگەر لە سای سی بۆ چنیش کەمی بکەیتەوە هەر باش ڕێژەیەکی زۆرە باشە. خانمانی دووگیان ئیتر کە مناڵەکانە بێ و شیرێن بە مناڵەکان دو ئەوە کێشەیەکیان هەیە شیرەکە ڕەنگە ببێ بەگرێ یا خود ڕەنگە بێ بە هەوکردن لە مەمکانە، ئەوانە چۆن مامەڵە بکەن لەگەڵ؟ بەشە لە هەکوت باسی لەو کرد لە کۆرپەیە لە ناوڕاستی تەمەدا بەشێکی زۆری هەوکردنەکان لەو خانوانە لە کاتی شیریانە ئەتوانی بڵێ لە سایە هەفتای هەوکردنەکانی بەمک لە کاتی شیریان تەعمە لە کاتی شیریان لە دەستپێکردنەکەی و لە دو تاوون و هەتا پاش وەستانەوەی بڕینەوەی ناڵەکەش لە شیریانەکە هەر لە دەستپێکردنەکەەوە کە دەست پێکاتەمان. یەکەم شت کە زەرورە بۆ خانمانی ئەوانی کە شیرێن، یەکەم شیر نابێ بوەستێنی، مشکلەکەی من لە وڵاتی ماواییە لەگەڵ التیابی کرد هەوی کە ئاوسا ئەو شیرە وەستێنەیە بە مناڵەکە. طبعا باشترین میدیە باشترین ناوەند بۆ ئەوی بەکتریا گەشەی تیابکە شیرە لەبەرەوە ئەو شیرە من دابێ بنە خۆشە لە وەک وایە دەوت چۆن ئەکەی بە ئاگرا ئاگر زیاکە ئەو شیرە ئاگرەکەت بۆ زیاکە. لەبەرەوە باشترین شت ئەوەیە یەکەم شیر نەوەستێنێ شیر با بە مناڵەکە، بۆ مناڵەکە ترسی نییە خراب نییە لەوات بۆی ئەیوەستێن چقال بۆ مناڵەکە خراپە و هەرێ دکتۆری جوواڵێت بەس نەخێر بۆ مناڵەکە خراپە نییە. لەبەرەوە ئەبێ شیریانەکە بەردەوە بێ شیریان نەوەستێنێ. دوو، دایمە حاولە بکە ئەو نیە بڵین مناڵەکە دەبووپلی مناڵەکە پاکوتەمی چکە هەجار لە دەبووپلی مناڵەکەوێتە وەدایکەکە. ستیانەکە تەمان زۆر ئافرەتکە کاتی شیرانە شیر بە بەکەدایێتە خوارەوە ئەگەر ئیشەکە و ئەگەی لە مناڵەکەی نییە ئەوەی کە پێڵێن بمکە بزود کێشتێکی وای کە بەوازم لە کوردان لای خۆمانە شتێکی وا لە شیرەکەی بڵێ ئەو کاتێکە کاتی شیریان دەدایکەکە مەژغوڵە ئاگای لێنیە بەسەر شیرەکە حەزەکایەت تەمەکێت ستیانەکە تەڵەکە کە ستیانەکەی تەڵ کرد میدیایکی باشە بەکتیاگە لەبەرەوە بێتکەواتە تۆ زۆر ئەگەن لە ستیانەکە بێ پاکو تەمیز لایگرێ مدا بمکەکەت پاکەیتەوە بەم شێوەیە تەمان تۆ یەکەم ڕێگرەبی لەوکردن کەوکردنی شت کرد ویبتیشتەوەە شیر بە بەمناڵەکە بەردەوام بە تەمان عیلاج پێویستەکە لەو کاتێ بەفرۆزە عیلادی دژە دژە بەکتریا بڵین بەکارێنی دێمە و حەبی ئازار وشتیوە و هەنە جار مەساچکردنی بڵین بەبکەکە خۆی و هەتا ئەگەر ناڵەکە بچووێ باش نەی مژێت تۆ وردە و دەخۆی یارمەتی بە بەتاڵی کردەوە لەگەڵیان و هەنێ جار هەتا ژنانی خۆمان زۆر ئەوا کرد بە ئاوی گەر لە تێنەی شۆ لەگەڵ هەتا بە ساابونی ڕقی خۆ بۆ بەبوو دێن سابونەکە فەرقینی ڕقیبی یا ڕقیەوێ بەڵام هەر خۆی بۆ خۆی باشکە سابونەکە پاچی کات و ئاوی شلێتەکەش و بەساجێکی پێکات ئەوەش باشە بووە. باشە ئەو کەسانی کە مناڵەکانیان لە شیر ئەبڕنەوە زۆر جار شیرەکەت یا ئەمێنێتەوە ڕەنگە کێشیان بە دروستگا و کەسانە چی بکەن خۆی تەعاان بۆچی ئێمە لە ئافرەت لە تەمەنی شیریانە وتمان هەوکردی بە بگزەوەرە بۆچکە ئێستا فتۆزە لەەوە پێشوتم شیر خۆی ناوەندێکی باشە بۆ ئەوی بەکتریا گەشەی تیاکە لەو تەمەانەیە بۆ شیریان زۆرە لەبەری کە بۆری شیرەکان باش بەتاڵ نابێتەوە کە باش بەتاڵ لەماوە شیرکۆ بێتەوە ئەمە وەکو هۆکارە بێت یاتەم ئەم کە ئافرەت شیرە بڕێتەوە ئەکیت شیر لەمە بکایش تاماوە مشکلەکە لەوایە ئەگەر بێت و ئەو بەرداوام شیرەکە بەتاڵ کاتەوە شیرەکە ناوەستێ بەرداوام هەریە لەبەرەوە بەڵام تاریخیە زۆربەی ئافرەتەکان دوای ئەوی کە شیریان بڕیوەتەوە بەبێ عیلاج بەبێ هیچ شتێک هەمێکی ئازای وە لەگرێ و تۆ زشتێکی گەرمێ خاتە سەر و زۆربەی زۆری حەلە بێبەوە ینی زۆربەی زۆری پێویست بێت چارەسەرێک ناکات شیرەکە ڕاستە خۆ وەستێنێتەوە وردە و دە شیرەکە خۆی وەستێتەوە تاو بەڵام ئەو ئافرەتانی کە شیریان زۆرە هەستەکە شیرەکە هەر ناوەستێتەوە یا بۆ ئەوی ئەو ئازارش دەچێژێت خێراتر بێ
استا حمان هي راس جان لم يجوانا ما بس همانا يدو دانك حبي يعني دوش ولا سيك دو دانك حبك اخوا زو شيرك حبك طبعا هو يبو شيرك وشك بلا لك شيرك وشك ازار يجنا تيجي بلا بدو دانك حبك يعني توزي نعقوش دو سيروش ازعاجك حبك توزي جيزبود يشتكي هي بس مضاعفات يزور قرش ثاني وحبانا عاده بلا باساني شير برين شير برين اوكي باساني نجات بيتو ازايش نابيو شكا لدواي شير برينوش براسي هني خدماتو شي هو كرنبل بس كتو بكار بيني او احتمال هو كرنو كم بيتو باشا دكتور بابا ل 4 سركان كاين بو هو كردني ما مقبزين 4 سركان شي 4 سركان طبعا هو كردني خيرا بيشت توزي قومش تنباسك وتمشي ديانا يعني كبر دوا بي انا شتيكي غيرمي خادد ومساجي ايش لا تلك جناني خوما هيك كردو انا بيشتري شر لا تاريخ وعن يجني كردو علي خوما كردويتي ديانا الكتابي مش هدو الساعات وديانا شتيكي باشا او انا بر دوا بي لعينا كاتا ايما كو دكتور امي كابيويس ايما مي كين يكم اما تأكيد كينو اما هو كردنا يعني نا بلا بو شكا هدي هو كردنا شير بانجاتي بلا و عفوا بيتشوادو هذه الشيء بيتجلى هو كردنا تشي لبرو أبي أو عفرتي هو كردنا أبي أبي دكتور يعني مين أبوي تأكيد بكاته كأما دو كان شيء بيتجلى شو كهني هو كردنا ما هي الشيء بيتجلى هو كله هو كردنا تشي لبرو كم شد أبي دكتور مين أبوي تأكيد كاته أبي يعني شيء كاري بيويس كان صونا لا شيء أي أوي كبيويس أبوي أكابو أو تعال سري دوم طبعا مشي كيزوري هو كردنا كوكو باس ممكن بوي بكتيريا وين كاته تو علاج يت ضدي بكتيريا اوي ناخوش كلي سال اولاتي ايما زورا هو كل ندريش خانك يعني كلا اولاتي ايما زورا لا اوروبا زور كما امريكا زور كما لهد زورا او مشكله كي غوري بو ايما داو تو استاك لا ودي كان هني عفتا كان كي احسن جو لي بي دو تشاري او بود كزوري بيتش ششبا سال دو سال سي سال زاوي بيتش تا تشا غبيتو تشارسلي كي دي هذا جا لسيل اتش بعد حتى بعد الدكتور كان بوكو سيل تاع سالي اكو كم في باج لا بوتشكا تقولي سيل ستيغما غيت سر نخرج كبي خراب دوب شاش ماك دير بعدي تيك هيتش علاقه بالموضوع كو دي براسي بداخو هل الدكتور كان يعني ذا حق يعني تشكل سيل اتش لا عليك لا بركم خبري بي على بالي كو سيل علاج اكو او عن زور دا خرج كيز عاد ما داك و الاخير ساعه اوش اخير ابي بلبو هل لا هو كدا كاكو باس بوكو غريد بلا او هكر دادي اوكو قريد متايبتي او انا زيادة للشربنجاش اشد لو حالت انا عبيت و تأكيد كيف شربنجانا و هنا جاء في اسمه مدشتر قري جميعا بلا دشتر قري كان زيادة باكر نوايا بلا حال يدري و اقا جراعاتي تيابي باكر كيت و جراعاتا كدري هيني اقا وكو قريب يا قريب كلابي و هنا جاء بس او زور كما يعني مو هو كردن بيويز مو مبقلاب بري بله. مو هاو کردی دک بو شیرپنجا. بله. چون که خوش کرده شیرپنجا نه هاو شیرپنجا. آه اگر هاو کردن که با ما کی زور دریش خانی. او هر کد دریش خانی که باشه که میکنه چهار سرکانی آویتی. او هنوز جار راست من تاس هم کرد و راست. بله. چون که زور کرد سبلان رو. بله. ولی من جاری و حلی ایلا آن. راست راست. ولی من زور گرینگ خانمان هر گران کاری که امبینی لمم کیانا خوی لهمو باشه کیلش آهمو من پیوسته آقایم بله من لمم که هر گران کاری بین را زور گرینگ از دوبچی بله پزشکی بسپار و پشکنی نخوی کن چند تا چند گرینگ من گانم کرده خوی طبعا یه وقت ولا که امرو ایم همون جای که باس مال کرد باشی شرپ جای کرد زور راسته زور پیم خوش بکه یه وقت ولا که تنگاری امداده بود چون که او گفتم شرپنجا که آخر من هر روز کاری ممکن یک سر شرپنجا که وقت ورک تان گوری من پیم خوش بود بو بوی خانم زن همش تیک لب کاش شرپنجا نیه تو از لب پیم کتنی هنریش پیم میتیم مثلا ل 2011 قبیل حسین بطاعتی میره تو حبه هزارش تیک نخوش من هم ولی سنت تری مبکه که لو حبه هزارش تیک مراجعیان کردو دو صو بزنم پنجاه و سه نخواهش بود که شر پنجاه هم کارت حبه هزار دو صو پنجاه نسبتی کی زور کم شر پنجاه بله لب اوی که شر پنجاه لب که یعنی یه کم شر پنجاه ل آفرتا و آفرتیش طبعا لایم از داره ولی کمان شه هم از داره بیه بوی که همو آفرتیش تی کی همو لب که ابی زوب چت لای پزیشک بو اوی تأکید کات و دلیل بیت او که امش شر پنجاه دیا خوش وقتانش زور میکو باسم که شر پنجاه دیا تو این دنیا برای کشور پنجانیه. بله. لبرو سردن کردن ضروره. و خوبش کنید بسیار وقت خوبش کنید طبعا مفروضه همو افرادی که ل
داوەدی و فێرکرێ لە داوەدی و فێرکرێ چۆن خۆپشکنینەکە خۆپشکنی تا ئەان سیرکرد و دەست لیانە سریەکات لەبەر ئاوێنەیەەکە سری شێوەی بە بکەکان من زۆر زاکە نەخۆش پرسیام لێک ئاڵێ باشە دکتۆر چی بکەین ئەڵێ بۆ گۆڕان بگەڕێ سی شێوەی بەمکی خۆ دەکەی هەستەکەی ئەم ماگە لە باگی پێشوداشێ گۆڕا کە شێوەی گۆڕا شۆمەلای دکتۆر بزان بۆ شێوەی گۆڕا لەوانەیە کە هیچ نەبێ لەوانەیە مشکی لەبێ دوو دەستی لێبە کە دەستی لێبی هەموو ئافرەتێک زۆر زار پێ بڵێن ئەیدکتۆر کە دەستی لە تۆپەڵەتی ڕاستەکە خۆی لە گرێتێ بەڵام تۆ دەستی لێی ئەم ماگە ماگیتر ئەزانی بەمکی خۆت چۆنە ماگێگێت سەیەکی وەکو ماگەی پێشودیە هەستەکە گۆڕا وەرە بۆ لای دکتۆر بۆ هیچ بەگەڕێ بەس بۆ گۆڕات بگەڕێ زۆر جار ئەوترێت کە ئەو کێشانی کە ئازاری هەبێ لە مەمکە زۆر خانمان بە بڵین حسابی بۆ ناکەن چکە ئەوترێ شەرپەنجە ئازاری نییە ئەگەر ئازاری هەبوو کێشەیەکی وانە بەڵام ئەگەر ئازاریشی هەبوو گرنگە بچین بۆ لای بزیشە بەڵێ چکە بەشێکی زۆری شێرپەنجەکان ئازاریان نییە بەس هەبووییان نا ئەتوانی بڵێ لە سایانەوەی شێرپەنجەکان ئازاریان نییە لە سااعت دایان ئازاریان هەیە بەڵێ دخۆشم هەبوو بە ئازار هات هەر بۆ ئازار هات و سوتفا دکتۆر بەو کە بێشێ فەحسب کرد هەستم کە شتێک هەیە زۆر وازح نەبوو و گرێت عادە تازە دەستپێکە سۆدەر بە بۆ کرد فعلن گرێکە هەبوو بەهاسە بەس خۆشببختانە و ئازارێکی وات بوو بە خێر بووی چکە بۆی ئەو هات کە عیلاقی لاوانێککە بە شێرپەنجەکەۆژە بوو جاری واشە بات چکە تۆزەوە پێشکە باسە وتم ئێمە هەوکردەکان لە ئەخیری تەمەنی شاهەمانە لە ئەخیری تەمەدە دایمە کەێن مۆلامان ئەمە بەژێ شێرپەنجا بگەڕین بۆ چکە لەو تەمەدا شێرپەنجێ مۆریەکانی شیر ئەگرێت و عزیێتیانەیە توی بێتە هەوکردەکان ئێ هەوکردن ئازارێکاتەدا توی تۆزەمان بکەی بڵێککە ئازار هەبوو شێرپەنجە دیە دەستەکان خۆش بێ زۆر زۆر ستااف ئەمان ئێوە لە شتان ساقی و عزیێتان کێشە